ماوەی 20 ڕۆژە مۆری بنکەی چاودێری خۆراک لە مەرزی پشتە لە سنووری پارێزگای هەڵەبجە دیار نەماوە. پەیام لەو بارەیەوە بەدواداچوون دەکات و لایەنی پەیوەندیداری بۆ دەێنێتە سەرخات. بنکەی چاودێری خۆراکی مەرزەکە لە ڕووی کارگێڕییەوە سەر بە بەڕێوەبەرایەتی تەندروستی هەڵەبجەیە. دەچینە لای جێگری بەڕێوبەری تەندروستی لەبارەی دیارنەمانی مۆرەکە پرسیار دەکەین. سنوور حامید دەڵێت، مۆرەکە دزراوە و داواکاری گشتیان لێ ئاگادار کردووەتەوە. هاوکات لیژنەیەکیش ڕاسپێردراوە بەدواداچوون بۆ دزینی مۆرەکە دەکات. وەکو بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە لە پارێزگای هەڵەبجە لیژنەی یاساییمان لەسەر پێکهێناوە و داواکاری گشتی لێ ئاگادار کراوە و سەرجەم ئەو ئیجرائاتە یاسایانەی کە پێویستە بۆ دۆزینەوەی مۆرەکە لایەنی پەیوەندیدار گرتوویانەتە بەر و لە هەمان کاتیشا ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە دەستبەجێ مۆری نوێمان بۆ ئەو شوێنە دروست کردووەتەوە و ئەو نووسراویشمان ئاراستەی سەرجەم لایەنەکان کردووە کە بە هیچ شێوەیەک هیچ نووسراوێک بەو مۆرەی پێشوو جێبەجێ نەکرێت و ئەوەی کە جێگەی دەستخۆشیە و جێگەی دڵخۆشیە بۆ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە هیچ لەبەرئەوەی سەرەتای دەوام کە بە مۆرەکە زانراوە هیچ جۆرە نووسراوێکی تر دوابەدوای ئەو نووسراوانەی ڕۆژی ڕابردوو بۆ مۆرە جێبەجێ نەکراوە و لە ئێستادا سەرجەم ڕێکارە یاسایەکانمان گرتووتە بەر. بەڕێوبەری بنکەی چاودێری خۆراکی مەرزەکە دەڵێت، دوای ئەوەی کارمەندەکان مۆرەکەیان جێهێشتووە، کاتێک گەڕاونەتەوە سەر کار، بینیویانە مۆرەکە دزراوە. ئەویش لایەنی سەروو خۆی ئاگادار کردووەتەوە. لەبارەی مۆرە دزراوەکەی مەرزی پشتەوە، وتەبێژی پۆلیسی پارێزگای هەڵەبجە دەڵێت، تا ئێستا هیچ کەس دەستگیر نەکراوە، لیژنەی بەدواداچوون بۆ ڕووداوەکە پێگەنراوە. پاش ئاگادارکردنەوەی لایەنی تایبەتمەند لەلایەن بەرپرسی بنکەی تەندروستی مەرزی پشتە، لیژنەیەکی لێکۆڵینەوە بۆ بابەتە دروستکراوە و ئەنجامی لیژنەکە لە لەلای بەڕێز بەڕێوەبەری ناحیە دەبێت کە ئەنجامەکەی ڕاگەیەنرا و کارکردن بەو مۆرە ڕاگیراوە و مۆرێکی نوێ لەلایەن بەڕێوەبەرایەتێکەوە دروستکراوە بۆیان و تا ئێستا هیچ کەسێک لەسەر ئەو بابەتە دەستگیر نەکراوە و ئەنجامی لیژنەکە یەکلاییەکاتەوە کێ تۆمەتبارە لەو دۆسیەدا. بەپێی بەدواداچوونەکانی پەیام، دوای 20 ڕۆژ لە دزرانی مۆری چاودێری خۆراکی مەرزی پشتە، هەموو فەرمانگەکان ئاگادارکراونەتەوە کار بەو مۆرە ناکرێت و ئێستا مۆری نوێ بۆ بنکەکە دروستکراوە. گومانیش دەکرێت مۆرەکە فرۆشرابێت و بەکاربهێنرێت بەمەبەستی کارئاسانی بۆ هێنانی خۆراک و کەلوپەلی جۆراوجۆر بە ڕێگەی قاچاخ. پەیام لە بەدواداچوونەکەیدا گەیشتە ئەو زانیاریانەی لە دوای دزرانی مۆرەکە هیچ بارە خۆراک و کەلوپەلێک نەهاتووەتە هەرێمی کوردستان و سنوورەکە. ئەنجامی لیژنەی لێکۆڵینەوەکەش دەچێتە لای بەڕێوبەری ناحیەی بەمۆ و دواتریش بۆ ڕای گشتی بڵاو دەکرێتەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.